هاوڕێیان سڵاوتان لێبێ، دووبارە ئێوارەتان باش. لەگەڵتانین بە خۆم مستافەکەمەوە بۆ پێشکەشکردنی پرۆگرامێکی نوێی ئێوارەی ناڕتی دوو. تەوەری یەکەم تایبەتمان کردووە بە یەکێک لە بابەتە پزیشکیەکان کە ئیش تایبەتە بە هەر هەمومان پەیوەندیمان بەم جۆرە نەخۆشیەوەیە کە بریتە لە سەرێشە. چەندین جۆری هەیە، نامانەوێت زۆر بکەوینە هەڵە پزیشکیەکانەوە و بە هەڵە پێناسەی بکەین و باسی بکەین، بەڵام ڕوونترینیانەوەیە کە بریتە لە کۆبوونەوەی ئازارێک لە شان و مل و لە ڕقبوونی دەمارەکانی پشمل و سەر و دروستبوونی ئازارێک لەسەردا کە هەمومان ناڕەحەتەکە، دەرئەنجامی خراپیە بێت. هەمومان پەنابینە بەر خواردنی حەب بە بێەوەی بیر بکەینەوە هۆکارەکان چییە و بەچی وامان لێ هاتووە. ئەکرێت چارەسەری سروشتی بەکاربێنین، ئەکرێت لە شلەمەنیەکان زیاتر بخۆین، ئەمانە ببێتە چارەسەر بۆمان. زیاتر باس دەکەین و زیاتریش لێ ئەدوێین و وەبزانین باشترین چارەسەر بۆ سەرێشە و جۆرەکانی سەرێشە کامانەیە. زۆر بەڕێز کاک دکتۆر زانا عەبدولڕەحمان کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی مێشک و دەمارە ئەم ئێوارێ لەگەڵمانە. بەخێر بێی کاک دکتۆر. سەرچاوان. پێش هەموو شتێک سەرێشەمان بۆ بناسێنە و دواتر باس لە جۆرەکانیمان بۆ بکە. سەرێشە بریتە لەو ئازارەیە، با بڵێین ئەو پشێویە و ناڕەحەتی کە هەموو مرۆڤێک لە ڕۆژانەی ژیانی خۆیان تووشی ئەبێ، کە بریتە لە ئازارێک لە بەشێک لە شوێنەکانی سەریدا. جا ئایا ئەو کەسە لە لای چاویەوە هەستی پێ بکە، یا لە دەوروبەری دەموچاوی، یا لە پشتی سەری، یا لە لایەکی سەری هەستی پێ بکە، ئەمە پێوترێ سەرێشە. ئەم سەرێشەیە کە یەتە لای ئێمە بە شێوەیەکی گشتی بە پێی ئەو پۆڵێنکردنانەی کە کۆمەڵی مێشک و دەماری ئەمریکی کردوێتی، بریتە لە دوو شێوەی سەرەکی، یا با بڵێین دوو جۆر سەرێشەی سەرەکیمان هەیە. سەرێشەیەکمان هەیە کە بریتە پێوتە سەرێشەی یەکەم یاخود primary headache. ئەم جۆرە لە سەرێشە نەخۆشی مرۆڤەکە بریتە لە سەرێشە و تەواو، یعنی کەسەکە سەرێشەی هەیە، هیچ هۆکارێک لە ژێرەوە لە ناو مێشکە، لە پەردەی مێشکە، لە هەر شوێنێک لە شوێنەکانی سەریا هیچ هۆکارێ بەدی ناکەین. ئەم جۆرە لە سەرێشە بە شێوەیەکی بەردەوام و ڕێک دووبارە ئەبێتەوە لە ژیانی ئەم کەسەیە. چەند هۆکارێک هەیە پەیوەندی ئەمە پێوتێ سەرێشەی یەکەمی، کە دیارترینیان و گرنگترینیان لە جۆری ئەم سەرێشەیە بریتییە لە سەرێشەی ژێر فشار یاخود tension headache، یاخود سەرێشەی یەک لاسەر یا بەڵین لا سەرێشە کە پێترێ شەقیقە. ئەم دوو جۆریان لە هەمویان باوترە. جۆری دووەم بە شێوە پۆڵێنە ئەساسیەکەی سەرێشە، ئەو جۆرەیە لە سەرێشە کە هۆکارێکی دیاریکراو هەیە، واتە سەرێشەکە بریتییە لە نیشانەیەک لە نیشانەکانی تری ئەو نەخۆشیە. بۆ نموونە ئەو کەسە بریتییە لە وەرەمێک لە مێشکیا هەیە، یان ئیلتیهابی یا هەوکردنی پەردەی مێشکی هەیە، یا کێشە لە جیوبەکانیا هەیە، کێشە لە چاویا هەیە، کێشە لە دانەکانیا هەیە. واتە ئەگەر بێت و هەوکردنێک یاخود ناڕەحەتییەک لەو شوێنانەی تری دەموچاو یاخود سەرا هەبێ، یەکێ لە نیشانەکانی بریتییە بێت لە سەرئێشە. باشە کەواتە بۆ ئێمە ڕوونە بێتەوە لە هەر کاتێکا کە ئێمە تووشی هەڵامەتێکە بین، ئازارێکی پشتە بین، تووشی ئازارێکی دانە بین، ئازاری گوێ بین، ئازاری جومگەکانە بین، ئەگەری ئەوە هەیە لە پاشاندا تووشی ئازاری سەر ببین. ئەمە بۆ هەر یەکێکمان ڕوونە، بەڵام باسی جۆرەکەی ترمان بۆ بکە زۆر بە وردی کە شەقیقە بوو و سەرێشەی یەکەمی بوو. هەمان بۆ ڕوونکەرەوە بزانین هۆکارەکانی چییە، ئایا بۆ ماوەی هۆکارە و لە مناڵان و لە گەورەیە ئەم شەقیقەی و ئەم جۆری یەکەمیە بە چ شێوەیەکە و پەیوەندیدارە بە بەڵێ ئێمە جارێ گەر باسی ئەو سەرێشە یەکەمیە بکەین، ئێمە 46 نەوعی دیاریکراومان هەیە جیاواز جیاواز، بەڵام وەکو پێم وتی دیارترینیان بریتیە لە سەرێشەی ژێر فشار، بە ئینگلیزی پێڵێن tension headache. ئەمە یەکەکەمیانە. ئەم جۆرە لە سەرێشە بریتیە لەو سەرێشەی کە هەموو تاکێک کە بڕوا ناکەم هیچ تاکێک هەیە لە ژیانێ جارێک ئەگەر بۆ جارێکیش بێ یا بۆ چەند جارێک بێ تەجروبەی ئەم جۆرە لە سەرێشەی نەکردبێ، ئەوەیە کە بە شێوەی بە هیلاکیەکی دیاریکراو، بە ناڕەحەتیەکی دیاریکراو، بە نەخەوتن، بە سترێس بە شێوەیەکی گشتی، بە فشارێکی دیاریکراو لە ژیانی ئەو کەسەیە، جا ئەو سترێس و لە ڕووی جەستەییەوە بێ بە هیلاکیەکی زۆر یا لە ڕووی دەروونیەوە بێ با بڵێین، ئەبێتە هۆی سەرێشەیەک کە ئەم جۆرە لە سەرێشە لە ژیانی هەموو کەسێکا ڕووئەیا، بەڵام چ کاتێک ئەبێتە نەخۆشییەک یا با بڵێین سەرێشەیەکی تاقەت پڕوکێن، ئەوەیە کە بە شێوەیەکی دیاریکراو و بەردەوام لە ژیانی ئەم کەسەیا دووبارە ئەبێتەوە. کە ئەمە پێوتە ئەمە هیچ پەیوەندیەکی بە شەقیقەوە نییە. ئەمە شەقیقە نییە، ئەمە سەرێشەیەکی ترە و بۆی هەیە ئەم جۆرە لە سەرێشە کە باوترە لە شەقیقە، بۆی هەیە لە هەمان ئەو کەسانەی کە شەقیقەیان هەیە دووبارە ببێتەوە و بە هەمان شێوە ئەو کەسانەی کە ئەم جۆرە لە سەرێشەیان هەیە بۆی هەیە لە جارێک لە جارەکانی ژیانیانا سەرێشەی شەقیقە ئاساش بگرن، ئەوەی کە لە شەقیقە ئەو کەسەی کە شەقیقەی هەیە ئەگەر هەیە ئەوە بگرێ، بەڵام ئەو کەسەی شەقیقەی نییە. لەوانەیە لە هەموومانە ئەم جۆرە ئەم جۆرە سەرێشە هەیە کە پێوترێ سەرێشەی یەکەمی. بەڵێ بەڵام ئەم سەرێشەیە کاتێک ئەبێ بە کێشە وەکو پێم وتی کە زۆر دووبارە ئەبێتەوە. سەیرەکە کاتێ پرسیار لە نەخۆشەکە ئەکەی. ئەبێتە نەخۆشی کە بوو بە نەخۆشی چ جۆرە عیلاجێکی بۆ بەکار ئەم جۆرە عیلاجەکەی مەسەلەن ئەم جۆرە لە سەرێشە وەکو پێم وتی ماکەکانی چییە با پێشەش تێچکە بۆی ئەبێ ئەو کەسانی کەم سەرێشانێ جیای کەنەوە لە سەر شەقیقەیە بڵێن لا سەرێشە ئەمێ عادەتەن سەرێشەکەیان زۆر تاقەت پڕوکێن نییە با بڵێین پەکیان ناخا هیلاکیان ناکا بەڵام ناڕەحەتە بە شێوەیەکی بەردەوام کاتی خایان جێگەیەکی سەریان ئەیەشێت بە تایبەتی پشتی سەرەوە بۆ پێشەوەی سەریان بە شێوەیەک هەردوو لای سەریانی قەت یەک لا نییە لە دواوە بۆ پێشەوە سەریان ئێشێ سەرێشەکەیان با بڵێین ناتوانێت ئاماژەی پێ بدەی بزەبت لە کوایە هەستەکەی بە شێوەیەک سەری ناڕەحەتە نەخۆشەکە وا تەعبیری لێکا کە بە پەتێک سەریان بەستووە سەری قورسە سەری ناڕەحەتە و کاتەکەی بۆی هەیە نیو سەعات بخایەنێ بۆی هەیە حەوت ڕۆژ بخایەنێ هەندێک کەڕەت ئەم سەرێشەیە بە هیچ جۆرێ ڕشانەوەی لەگەڵا نییە جاران ئەیان وت مەسەن بۆی هەیە دڵ تێکەڵاتنی لەگەڵا بێ ئێستا تەنانەت ئەوەش تۆزێ حەزەری لێکەن تێکەڵاتنیشی لەگەڵا نییە زیاتر پا لە دوانیوەڕوانی ڕۆژە لە دوای ڕۆشتنی کاتێکی زۆر بەسەر ڕۆژا دروست دەبێ ڕوئەیە لە شەوانە لە ئێوارانە زیاتر بەڵام هەندێک کاتیش لە کاتی تریشا ڕوئەیە. ئەو کەسە عادەتەن لە ژیانیا کەمخەوی هەیە، با بڵێین سترێس هەیە، ناڕەحەتی هەیە، ئەم شتانە هەیە و بۆشی هەیە نەبێ، بە شێوەیەکی گشتی ئەم جۆران لە سەرێشە پێوترێ سەرێشەی ژێر فشار گەر ڕاست بێ وەرگێڕانەکەمان tension headache بە ئینگلیزی ئەم جۆرە زۆر باوترە و وەکو پێم وتی هەموو فشارە دەروونیەکانی شەگرێتەوە نەک جەسەدیەکان. هەموو فشارێک جا فشارە دەروونی بێت جەستەیی بێت بۆی هەیە خراپتری کا زیاتری بکا و یەکێکیش لە چارەسەرەکانی ئەم جۆرە لە سەرێشە پێش هەموو شتێک ئێمە بە نەخۆشەکاڵی lifestyle یا شێوازی ژیان کردنی، لە خەوتنی، لە هەڵسان و دانیشتنی، لە نان خواردنی، لە ڕیازە کردن، لە ئەو شتەی پێوترێ relaxation یا با بڵێین استرخاء یا با بڵێ خاوبوونەوەی جەستەیی جا لە ڕێگەی مەساج کردن یا حەمامی گەرم یا ئەو شتانە هەمووی کاریگەری هەیە لە ڕێگەی خەوێکی باشەوە بەڵام بیرت نەچێ خەو زۆریش جاریجکە ئەبێتەوەی ئەم سەرێشەی زۆر لە نەخۆشەکان ڕەنگە ئەوەی کە گوێیان لێمانە ئاگایان لێیە کە زۆر ئەخەون بە هەمان شێوە ئیحتیمالە تووشی ئەم سەرێشەیە ببن. ئەمە ئەو ماکانەیە بە شێوەیەکی گشتی و سەرێشەکەش وەکو پێم وتی لە پێشا ئێمە باس لە شێوازی ژیانەکەین خەوتنی ڕێککاتەوە خواردنی بە شێوەیەک لێ بکات خۆی لە سترێس دوورخاتەوە و ڕاضە بکە ئەو ئەگەر نەبوو ئەبێ پەڕینەوە بۆ دەرمان. باشە کە سەردانی ئێوەکەن ئەڵێن حەوت ڕۆژ لە مانگەکەیا بۆ نمونە لە هەفتەکەیا حەوت ڕۆژە بەردەوامی ئەم سەرێشە قورسەمان هەیە ژیانی تاڵ کردوون ئەو ئەو هەموو ڕێگەکانە گرنە بەر ئەخیرەن چارەسەریان بۆ نادۆزرێتەوە نازانن ڕێگە چارە باشەکە کامەیە ئێوە پەنا بەنە بەر عیلاج چ جۆرە عیلاجێک بەکارێنن هەر ئەو عیلاجە normal ە ئازار شکێنە بەکارێنن یان عیلاجی تایبەتمەندی خۆی هەیە؟ ئەمە بۆ شەقیقەش ڕاستە بۆ ئەم جۆرە سەرێشەیەش ڕاستە بە هیچ شێوەیەک ئێمە پەنا نابەین بە شێوەیەکی یەکەمی بۆ ئازار شکێن ئێمە دائیمەن بۆیەشە لە با بڵێین سەیدەلی و دەرمانخانەکانە و لە زۆربەی دنیاشە ڕێ پێدراوە مەسەلەن خەڵک بتوانێ ئازارشکێنی ئاسایی لە دەرەوەی نووسینی دکتۆر وەربگرێ ئەمە بەو مانایە نییە تۆ هەموو دقیقەیەک هەموو چرکە ساتێ ئازارت هەبوو بچی حەب بخۆی. ئەم ئەو ئەوی کە پەنای بۆ ئەبین ڕاستە هەندێک کەڕەت بۆ کاتانی سەرێشەی بە قۆتیان هەیە ناچارە بین ئازارشکێن بەکاربێنین بەس بە شێوەیەکی گشتی و دەرمانی بەکارێنین دوور و نزیک پەیوەندی بە ئازارشکێنەوە نییە بە قەدەوەی دەرمانێکی تایبەتە بە سەرێشەی یەکەمی چ شەقیقە بێ چ ئازاری سەرێشەی ژێر فشار بێ واتە دەرمانی تایبەت بە خۆی هەیە ئازارشکێن نییە ئازارشکێن ئێمە بەس وەکو هاریکاریەک وەکو یارمەتی دەرێک بەکارێنین بۆی بتوانێت لە چەند ساتێکی ڕۆژەکان یا لە مانگێکە با بەڵێ بەسەر ئازارەکە زاڵ ببێ و بتوانێت تەحەمولی باشە دواتر باسی عیلاجی پاراستۆڵمان بۆ بکە پانادۆڵمان بۆ بکە کەمانە هەر شەریکەیەک بن ئێمە پەیوەندیمان پێیانەوە نییە تەنها بۆمان ڕوون کەرەوە بزانین قسەیەکەی وترێت ڕاستە ئەمە تا چەند ڕاستە. پاراستۆڵ یا پانادۆڵ کارەکەی بریتیە لە سڕکردنی ئەو خانانەی یا ئەو دەمارانەی کە لە لەشا هەیە و ئازاریان تیایە و دەمارانە سڕەکە بۆی ئازارەکە تا چەند کاتژمێرێک نەهێڵێ بەڵام لە دواترامان بۆ باسکە و بۆمان پشتڕاستکەرەوە باسی شەقیقەمان بۆ بکە ئەمە تا چەند دروستە تەنها ئەو کەسانی شەقیقیان هەیە یەک لای سەریان ئێشێ و عیلاجی تایبەت بە نیسبەت ئازارشکێنەوە ئەوە خۆی ناویان بە خۆیانە بە ئینگلیزیش پێوترێ painkiller و analgesic یا ئازارشکێن واتە ئیشە سەرەکیەکەیان ئیشە سەرەکیەکەیان با نەچینە وردەکاری تەفاسیلی زانستی دەرمانەکەوە ئیشە سەرەکەکان بریتیە لەوەی کە ئەو نەخۆشە ئازارەکەی لە کۆڵ بێتەوە و بێگومان ئازارشکێنە بۆ ماوەیەکی دیاریکراو واتە چارەسەر نییە لە هیچ بارێکیان. پێت وایە نەخورێت زۆر باشترە؟ بە دڵنیاییەوە سەوەش ڕوونەکەینەوانێ چونکە بە ئازارشکێن ئێمە بیرن نەچێ هەندێک ئازار هەیە. هەندێک ئازار هەیە ئێمە پێڵین protective pain، واتە ئازارێکە لەش بۆیە دروستیەکە بۆی تۆ زوو هەستی پێ بکەی و بچی بە بەهانایەوە و مەشاکیلەکانتی پێ چارەسەرکەی، واتە لە پێوە لە یەکێ لە بەرگریش دوای بیکڕیتەوە. بەڵێ لە یەکێ لە پێناسەکانی ئازارە بریتە لەوەی کە ئەو کەسە دا ئەسڵەکێنێ یاخود وریایە کاتەوە کە بچێ بە پەیسەر نەخۆشیەکەیەوە. واتە ئازار هەموو کاتێ negative نییە، ئازار هەندێ جار ئێمە سوودی لێ بینین و پێویستمان پێێتی. خۆ گەر بین و ئێمە بین لە ڕێگەی ئازارشکێنەوە بۆ ماوەیەکی کاتی ئەم ئازارە هەموو جارێ با بڵێن خەفەی کەین و بڵێن وڵاتە چاک بووینەوە و نەچین بە پەیسەرەوەی کە من چی لە سەرما هەیەم سەرێشێ بە شێوەیەکی دیاریکراو بەردەوامە بێتەوە ئەوە زەرەرێک. لە لایەکی ترەوە ئەم ئازارشکێنانە بیرن نەچێ هەموو دەرمانێک بۆ خۆی بریتییە لە دەرمانی مەوادی کیمیایی و دەرمانە و دواجار لە کۆمەڵێ پێکهاتە دروست بووە کە یخەیتە لەشەوە بە شێوەیەکی زیادە زەرەری خۆی هەیە. جگە لەوەی کە هەندێک لە ئازارشکێنەکان ئازاری خراپیەکی زۆریان هەیە بۆ گەدە و ئەبێتە هۆی ڕووشاندنی بەرگی گەدە و هەندێک جار تووشی دروستکردنی قورحەی مەعیدە لەو کەسە بە تایبەتی لە کەسی بە تەمەن و بە ساڵاچووە. و بیرت نەچێ هەندێک لەم دەرمانانە کاریگەری لەسەر دڵ، لەسەر بەرزکردنەوەی پەستانی خوێن کە ئەو کەسە بەبێ ئاگایی بەکاری هێنێ ئەم کێشانەی بۆ دروست دەکا. زەرەرێکی تری بۆ هۆکارێکی تر بۆ نەخواردنی ئەم دەرمانە بریتییە لەوەی کە ئەوانەی کە سەرێشەی ژێرفشایش بە تایبەتی شەقیقەیان هەیە لە نەتیجەی خواردنی دەرمانی زۆر تووشی جۆرێک لە سەرێشە بن پێوتێ سەرێشە بەهۆی دەرمانی ئازارشکێنەوە. واتە ئازارشکێنەکە خۆی ئەبێتە هۆی پێوتێ rebound headache یان گەڕانەوەی سەرێشەکەی سەرێشەکەی وای لێبێ بە شێوەیەکی بەردەوام و متکرر و لە واز لە نەخۆشەکە نایەن و زۆر جار بۆ ئێمەش چارەسەرکردنەکەی ئاسان نییە. قورسە بێت. لەبەرەوە خواردنی دەرمان خۆبەخۆ و بەبێ پرس بەبێ ڕێنمایی و بەبێ زانیاری جا گەر ئەو زانیاریە لە ئینتەرنێتیش نەخۆش وەریگرێ ئێمە هەر مەمنونین مەرج نییە لە پزیشکەوە بێ بەبێ زانیاری لەسەر ئەو دەرمانە دڵنیام زەرەری هەیە وەکو لە قازانج. باشە کافاین، مادەکانی کافاین چ پەیوەندیەکیان بە پاراستۆڵ یا پانادۆڵەوە هەیە؟ کافاین خۆی دەرمانێکی سەعات پێش ئەوە بە هیچ جۆرێ دوانە دەرمانێکی سەر بەخۆیە کافاین زۆربەی وانی کە شەقیقانەیە زۆربەش لە چایە هەیە لەو شتانە هەیە بۆیە هەندێک جار تۆ ئیسفادەی لێکی لە ڕێگەی خواردنەوەی چاو ئازار شکێنەوە. باشە بەڵام ئەوترێ کێشەیەکی ئەوترێت نیو سەعات بە مەودای نێوانیان بێ گەر پانادۆڵ یان پێچەوانە ئێمە دەرمانمان هەیە کۆکتێلە لە بینی پاراستۆڵ و کافاینە ینی لە یەک حەبایە هەردووکی بێکەوە ئەخورێ بەڕاستی ئەمە کێشەیەکمان نیە بەڵام من لە هەموو ڕوویەکەوە خواردنی دەرمان بەبێ پرس شتێکی باش نییە و کافاین کێشەیەکی هەیە وەکو هەموو چاوشتی وا بیر ڕەنگە هەموو یەک لە ئێمە ئەوەمان تەجروبە کردبێ ئەوانی کە چا ئەخۆنەوە زۆر بە شێوەیەکی regularly ڕێک و پێک و ڕۆژانە ئەگەر چا خواردنەوەکەیان دوا بکەوێ تووشی سەرێشە ئەبن. ئەمە پێتێ caffeine withdrawal یعنی ئەو لەشیان داوای ئەم ئەم مادەیە بۆیە بەکارهێنانی خۆ بەخۆ شتێکی باش نییە. دواتر ئەگەڕێمەوە لات بۆ باسکردنی جۆری جۆرێکی تری سەرێشە کە شەقیقەیە بە وردی ئین هاوسێکمان ئامادەیە پێکەوەی بینین و بەردەوامە بین. سەرئێشە یەکێکە لە باوترین نەخۆشی یاخود دیاردە تەندروستییەکان. بە جۆرێک کە لە کۆی دە کەس حەوتیان لە ماوەی ساڵێکدا تووشی سەرئێشە دەبێت و یەکێکە لەو ئازارانەی کە هەڕەشە لەسەر ژیانی تەندروستی مرۆڤ دەکات و ڕێگرە لەبەردەم ژیانی سروشتی و زۆر جاریش هۆکاری سەرئێشە دەگەڕێتەوە بۆ کەمخەوی یاخود دڵەڕاوکێ و بارگرژی دەروونی بە جۆرێک لە مرۆڤ وا دەکات بێزار و خەمبار دەربکەوێت و کاری ڕۆژانەی دوابخات و و چەند جۆرێک سەرئێشە هەیە لە بەشەکانی سەردا. هۆکارەکانی سەرئێشە زۆرن، لەوانە برینی ناو گەدە کە سەریش بەهۆیەوە ژان دەکات چونکە دەمارێک هەیە لە مێشکەوە شۆڕ بۆتە و پەیوەستە بە گەدەوە، یاخود بەهۆی پەستان خستنە سەر و هەڵگرتنی شتی قورسەوە دروست دەبێت، یاخود بەهۆی برینی زۆرەوە، یاخود بەهۆی برسێتی زۆرەوە، یاخود بەهۆی تاوە دروست دەبێت، یاخود بەهۆی دیاردە دەروونییەکانەوە کە بریتییە لە خەم و خەفەت و دڵتەنگی و وەسواسی و بیرکردنەوەی خراپ، وە سەرئێشەی زۆریش دەرئەنجامی شەقیقەی لێدەکەوێتەوانێ. بۆ سووککردن و کەمکردنەوەی ئازاری سەرئێشە پێویستە ڕەچاوی ئەم خاڵانە بکەین. یەک. کاتێک هەست بە بەرزبوونەوەی پەستان و ئازاری سەرت کرد، خواردنی هەنجیر بەسوودە بۆ کەمکردنەوەی ئازار. دوو، بۆنکردنی نەعنا و بیبەر و سێو کە بۆ کەمکردنەوەی ئازاری سەر باشە. سێ، ئەو کاتەی سەرەتا هەست بە ئازاری سەرئێشە دەکەین، خواردنەوەی کوپێک قاوە ڕێگری دەکات لە بوونی ئازارێکی زۆر و بێزارکەر. چوار، هەڵکشانی هەناسە بە قورسی و قوڵی دەبێتە هۆی خاوکردنەوەی گرژی ماسولکەکانی سەر و کەمکردنەوەی ئازار. پێنج، جوڵە و گەڕان دەبێتە هۆی کەمکردنەوەی ئازارەکە. شەش، دانیشتن لە ژووری تاریک و بێدەنگ لەگەڵ دانانی پارچەیەک بەفر لە نێو خاولییەکدا لەسەر نێوچەوان و خواردنی سەوزەش دەبێتە هۆی سووککردنی ئازاری سەرئێشە. حەوت، لەبیرکردن و دوورکەوتنەوە لە خەیاڵی ئازاری سەر کە ئەمەش وات لێ دەکات ڕووبەڕووی لایەنی دەروونی ببیتەوە و توانای بەرەنگاربوونەوەت زیاتر بێت. دووبارە سڵاوتان لەبێ بە هیوای سوود بینین لە ئەو ئینهاوسی کە بینیتان. با باس بە وردی باس لە شەقیقە بکەین کە بە وتەی خۆتان یەکێکە لە باوترین جۆرەکانی نەخۆشی کە زۆرترین نەخۆش بەهۆی ئەم جۆرەوە سەردانی پزیشکەکان ئەکەن. بەڵێ شەقیقە وەکو پێم وتی یەکێکە لە باوترین جۆرەکانی سەرێشەی یەکەمی لە عمرێکی دیاریکراودا ڕۆیا زیاتر زیاتر واتە لە ئەوەی پێڵێن reproductive age یا عمری لە دوای 14 ساڵ بۆ 40 ساڵ زیاتر زۆرترین ئەو تەمەنەیە کە ئەم سەرێشەی تیا باوە بە بێگومان لە مناڵیشا زۆرە بە بێگومان لە دوای 40 ساڵیشا هەیە یعنی ئەوە نەبێ هیچ عمرێک شەقیقەی تیا ڕوونەیە بەڵام زیاتر لەو عمرەیە ڕۆیە و زیاتر لە ئافرەتا ڕۆیە لە چوار ئافرەتا یەکێک سەرێشە ئەگرێ لە هەمان کاتە لە دوانزە پیاو یەکێک واتە تقریبا یەک بە چوار تا پیاوێک سەرێش تووشی شەقیقابێ چوار ئافرەت تووشی شەقیقابێ ئەمە پەیوەندی بە هۆرم تغیری هۆرمۆنات یاخود هەندێ عواملی واتە شەقیقە پەیوەندی هەیە بە گۆڕانی هۆرمۆناتەکان بۆیەشە بۆ لە ئافرەتانە زۆرە هەندێک کەس دەڵی پێستنەوە بۆ هۆرمۆن تغیرە هۆرمۆن گۆڕانکاریە هۆرمۆنیانی کە لە کاتی دروستبوونی سوڕی مانگانە لە ئافرەتان ڕۆیە بۆیەشە سەیرەکەی لە کاتی سکا نایەن مێنێ دوا بە دوای ئەو دروزە بێ بێگومان لە کاتی سکا هەندێ هۆرمۆن بەرزە بێت هەندێکی کە دابەزێ لە دوایە بە بە پێچەوانەوە هەندێکیان یارمەتی دەرن بۆ کەمکردنەوەی شەقیقە هەندێکیان بە عەکسەوە مەرجە تەنیا یارمەتی دەر بێ بۆ توشبوون بە شەقیقەیان دروستبوونی ئازارەکە یاخود ئازاری سەرێشەی بەسیتیش کە ئەیگریت لەوانەیە ئەمە یەکێک لە هۆکارەکانی زیاتر پەیوەندی بە شەقیقەوە هەیە زیاتر پەیوەندی بە شەقیقەوە هەیە بەڵام بە شێوەیەکی گشتی سەرێشەی ژێر فشاریش لە کاتی سوڕی مانگانە هەر زۆرە بە زیاتر پەیوەندی بە شەقیقە چونکە ئێمە جۆرێک لە شەقیقەمان هەیە بە تایبەت پێڵێن شەقیقەی سوڕی مانگانە واتە ئەو کەسە بە تەنیا لە کاتی سوڕی مانگانەیە دوو ڕۆژ پێش ئەو یا لە کاتی یا دوو ڕۆژ دوای ئەوە تووشی ئەبێ ئەمە پێوترێ pure menstrual migraine واتە سەرێشەی تایبەت بەوە جگە لەوەی کە ئەوانەی کە ئاسایی لە کاتی ڕۆژانی تریش هەش سەرێشەی شەقیقان هەیە بۆی هەیە لە کاتی سوڕی مانگانەیە زیاد بکە وەکو پێم وتی ئەمە بە شێوەیەکی گشتی وەکو ناحی لە کیا زۆر و چۆن زۆر نییە ماکەکانی شەقیقە بریتە لە زیاتر لە 160یان واتە لە 100 نەخۆشە 60 لەم نەخۆشانە هەست بە ئازارەکەن لە یەک لای سەریان یەک لا واتە 40 لە سەدیان مەرج نییە لە یەک لا بێت. هەستەکە ئەوەندە ڕوونە کە نەخۆشەکە هەست بکە یەک لای ئازاری بەڵێ بە دڵنیاییەوە هەستەکە یەک لا ڕێک بۆ دەکا بە دوو کەرتۆڵێ ئەم لایە مێشێ دەوروبەری چاو مێشێ وەکو دڵ لێ ئەیە عادەتەن ئێم پێڵێن throbbing headache هەندێکیان دڵ تێکەڵاتن هەندێکیان ئەگاتە ڕشانەوە بیرت نەچێ من ئەڵێم هەندێکیان کە زۆر جارێ مەم کێشێمان لەگەڵ نەخۆشێ ئەڵێم خۆ من وەکو دراوسێکەمان ناڕشێمەوە من بۆ شەقیقەم هەیە وا بەویان تۆ شەقیقە من نیمە چکە من ناڕشێمەوە من یەک یەک لای سەرم نایەشە بۆ پێمەڵی شەقیقەم هەیە واتە هەموو ئەمانە بە شێوەیەکی نسبی لە هەندێکیانە بەم شێوەیە لە هەندێکیانە وانە بە دڵنیایی ئەوەی کە زیاتر شەقیقە جیا ئەکاتەوە لەسەر ئێشەی با بڵێن ژێر فشار نیشانە زۆر گرنگەکان ئەوەیە سەرێشەی شەقیقە زۆر ماندووکەرە. واتە ئازار ئازارەکەی زیا لە حەدە زۆر زیاترە لەوەی کە سەرێشەی کاتی ترە. هیچ ڕەبتێکی هەیە بە گەدەوە یا بە ماعیدەوە وا لەو نەخۆشاکە بڕشێتەوە ئەوە پەیوەندی هەندێکیان؟ نەخێر ئەوە سەرێشەکە وا لێیەکا تووشی هەندێ هۆکاری فسلەجیە وێ لە ناو مەعیدەیا تووشی gastroparesis پێڵ واتە جۆرێک لە پەککەوتەی گەدەی ئەو نەخۆشە تووشە بێ تووشی دڵ تێکەڵاتن و ڕشانەوە بێت چونکە بیرت نەچێ ئازارەکە یاویەتی لە دڵ بیرت نەچێ هەموو ئەو شوێنانەی لە لەشی من و تۆیا لێرەوە بۆ خوارەوە، هەموو ئیشێک، وەزیفەیەک، کردارێک کە لە لەشی ئێمەیا ڕۆیە، شوێنێک هەیە لە مێشکا بەرپرسە لێی. واتە گەدەی مرۆڤ کە گەدەیەتی مانای وا نییە گەدە ئیستقلالێتی وەرگرتۆ پەیوەندی بەسەرەوە نییە. ئەو دەمارانەی کە گەدە بەڕێوە ئەبا، کە گەدە ئیش پێکا هەمووی لە مێشکەوە بیرن نەچێ دەرەچێ، لەبەرئەوە ڕوو لەسەر هەموو شێوازێکی لەشی مرۆڤەکە پەیوەندیدارە و کاریگەری ئەبێ. ئەو کەسە بە وەکو پێم وتی نیشانەکانی زۆر توندە ئازارەکەی، ئازارێکە کە تەحەمول ناکرێ، هەر ئەوانەی کە لە لای یەک لای سەریانە بە تایبەتی چونکە وتمان لە جۆرەکی ترا یەک لا سەر قەت ڕوو نایە هەموو سەری بەیەکەوە ڕۆیە بەس مەرج نییە ئەوەی شەقیقەی هەبێ یەک لا بێ ئەیڵێمەوە ئەم جارەش ئینجا مەسەلەیەکە لەو هۆکارانە ڕشانەوەیە قەت ئەم سەرێشەی تریان ڕشانەوەی لەگەڵا نییە ئەمیش ڕشانەوەی لەگەڵە بەڵام مەرجیش نییە ئەوەی شەقیقەی هەبێ بڕشێتەوە واتا بە شێوەیەکی گشتی سەرێشەکە یەک لایە وەکو دڵ لێ ئەیا ئەو کەسە هەندێ ماکی تری لەگەڵا ڕقی لە ڕووناکیە ڕقی لە دەنگە دەنگە ڕقی لەو شتانەیە خواخوایەتی لە شوێنێکی تاریک و بێدەنگا بێ و خایاندنی سەرێشەکە واتە شەقیقە بە ئەبێ بەلایەنی کەمەوە چوار سەعات کەمتر نەخایەنێ. بێگومان پێش حەب خواردن نا، هەندێک هەیە کە لەگەڵ سەریەشە ئەچێ ئازار شکێنە خوا تەبعەن ناگاتە چوار سەعات بەڵام عادەتەن سەرێشەی شەقیقە چوار سەعات بۆ سێ ڕۆژە خایەنێ. دکتۆر جۆریان هەیە؟ بەڵێ زۆر جۆرمان هەیە. یان هەیانە زۆر هەیانە توندەکەی تقریبا زۆربیان کەونەوە سەر یەکتری بەڵام هەندێکیان ئەو ماکانی کە هەیانە جیاوازە مەسەلەن هەندێکیان ڕشێنەوە کێنکان ناڕشێنەوە هەندێکیان بەرچاویان تەڵخە بێ یعنی نیشانە لە بینینیانە دەرەکەوێ ئەڵێ شتێتە بەرچاوم چاوم تاریکە بێ هەندێکیان لایەکی دەستیان سڕە بێ هەندێکیان ئەڵێ بورێمەوە پێڵنگ confusional migraine یعنی سەرێشەکەی تر کارێک لێکا بتخا بە عەرزە هەندێکیان مەسەلەن سەرێشەکەی ئەڵێ هەستەکەم یەک قومبەلە لە سەرما تەقێتەوە ئێمە پێڵین crush migraine کە ئەمەیان ئەبێ پشکنینی بۆ بکرێ یانی نابێ یەکسەر قەرار بێن بڵێن ئەمە شەقیقەیە. هەندێکی تریان گێژە خۆن یعنی زۆر لەو شتانەی کە مەسەلەن نەخۆشەکان لێمە تێناگەن کە ئەیبەستینەوە بە شەقیقەوە وێژە مەسە گێژ خواردن مەسەلەن هەستکا چاوی شتەکە بە دوان هەندێ جار هەندێک چاوی شت پیشانەیە کە نییە مەسەلەن ئەم شتانە ئەو شتانن کە لەگەڵ شەقیقە ڕوا و جۆرەکانی شەقیقە هەندێکیان پێڵین hemiplegic migraine ئەمەیان لە مناڵانە زۆرە یاخود با بڵێین لە کەسی تریشا ڕوایە بە زیاتر لە مناڵانە یەک لای لە ئیش دەکەوێت بۆ ماوەیەکی دیاریکراو بەڵام دوای نەخۆشەکە سەیرەکەی ئاساییە بێتەوە واتە ئەو شتەی کە شەقیقە لە هەموو شتەکانی کە جیاکاتەوە ئەم کەسە ناو بە ناو لەسەرەوەی کە هیچ شتێکی نییە تەندروستیەکی تەواوەتی هەیە مەسەلەن لە ڕۆژی شەمەوە هەتاوەکو دووشەمە هیچ عیبێکی نیە سەیرێکی ڕۆژی سێشەمە تووشی سەرێشێکی زۆر توند دەبێ بەو شێوەیە یەک دوو ڕۆژە خایەنێ دوای ئاسایی ئاسایی بێتەوە کە ئەنە و هیچ ڕووی ناوە ئەم cycle ە دووبارە ئەبێتەوە کە ئەمە بە پێچەوانەی سەرێشەکانی ترەوە کە مەسەلەن گەر وەرەمێک بێ شتێک بێ زۆر کەڕەت ئەو تۆ وەرەمەگە چارەسەر نەکەی سەرێشەکە ڕاستە بە ئازارشکێن بێدەنگیەکەی بەڵام یەتەوە یەتەوە ڕۆژ بە ڕۆژش خراپترە بێ. باشە باست لەوە کرد هەندێک شەقیقە هەیە کە مەرج نییە وەکو خۆت وتت هەردوو لای یەک لای سەری بێشە یەک لای سەری ئازار بکات لەم کاتەیە ئێوە چۆن دڵنیابنەوە کە ئەمە شەقیقەیە و نەخۆشی سەرێشەی یەکەمی نییە؟ هەموو ئەو مرۆڤانی کە جارێک لە جارەکان سەرێشاگرن یاخود سەرێشەکەیان بە شێوەیەکی درێژخایەن لەگەڵیانە پێ ئەبێ بۆ جارێکیش بێ پشکنینی بۆ بکرێ. دیارە ئێمە لە ڕێگەی پشکنینەکە چۆن ئەکرێ و بە لە چی ڕێگەی ئەکرێ؟ کۆمەڵێ سوئالی دیاریکراوە پرسیارمان هەیە لە جۆری سەرێشەکەی، لە جۆری بەڵێ. دووبارەبوونەوەکەی، لە مانگێکا چەند کەڕەت دووبارە ئەبێتەوە، پەیوەندی بە چییەوە هەیە لە ژیانی ئەو کەسە، بە بۆنەوکردنەوە، بە سەرماوە، بە برسێتیەوە، بێخەویەوە، بە خەوزۆریەوە، بە سەفەرەوە، بە هەر یەک لەو شتە، بە سوڕی مانگانەوە، بە حەبێکی دیاریکراو کە خواردوێتی یان نەیخواردووە. ئەمە کۆمەڵێ سوئالە. ئێمە داتایەک کۆکەینەوە لە نەتیجەی ئەم سوئالکردنە لە نەخۆشەکە ئەمانگەیەنێتە ئیستنتاجێک کە با بڵێن دەرەنجامێکی دیاریکراو پاشان هەڵەسین بە پشکنینی لە شێو نەخۆشە لە چاویا لە سەریا لە دەسەکانیا لە تەوازنیا با بڵێن لە هاوسەنگی لەشیا لە هەموو ئەم شتانە گەینەوە ئەو دەرەنجامێکی دیاریکراوتر هەندێک کەڕەت پێویستە کا پشکنین بکەین لە فەح تەحلیل و شیکاری خوێن یا بگە بڕۆین بۆ گشتترین تیشک و خوێن جۆری سەرێشەکە دیاریە کات بۆ ئێوە؟ هەندێک کات مەسەلەن پەیوەندی هەیە بە زۆر خوێنیە خوێنی زۆریش سەرێشاکە هەندێک جار کەم خوێنی با بڵێین هەندێک نەخۆشی دیاریکراو کە ناکرێ ئێمە بچینە وردەکاری هەموو ئەو نەخۆشیانەوە ڕەنگە سەرێشەت بۆ دروست بکا لە هەمان کاتا پاڵپشتی گرنگ بۆ ئێمە بریتە لە تیشکی مێشکی جۆرێک لە نەخۆشیەکان دیاریەکە هەندێک کەڕەت ئێمە مەسەلەن نەخۆشەیە ئەڵێ دکتۆر پێیوتوم شەقیقەتە لەبەرەوەی ئەشعەی بۆ گرتووم ئێمە ئەمەوێ ئەوە ڕوونکەمەوە لێرە کە ڕەنگە زانیاریەکی تازە بێ هەموو ئەو شتانی کە ئێمە بۆ نەخۆشێکی یەکەین بۆی بزانین شەقیقەیەتی بۆ ئەوە نییە شەقیقەکە بسەلمێنین بۆ ئەوەیە کە دژی شەقیقەکە بسەلمێنی واتە بزانین نەخۆشیێکی تر هەیە یان نییە واتە لە شەقیقە عادەتەن عادەتەن من ئاگام لەو کەلیماتانە بەکارێنم بە گرنگیەوە بەکار کاڵم عادەتەن مەرج نییە هەموو کات وابێ یان هەندێک کات وانە زۆربەی کات سەرێشەکە تیشکەکان نۆرمەڵ دەرەچێت هیچ عیبی نییە شیکاری خوێنەکان. normal دەرەچێ هیچ عەیبی نابێ، پشکنینی خۆی بە هەمان شێوە normal دەرەچێ هیچ عەیبی نابێ، واتە تاکە شتێک کە ئێمە پاڵپشت پێی قەرارین نەخۆشەکە شەقیقەی هەیە دوای ئەوەی هەموو نەخۆشیەکمان یەکلایی کردەوە قسەی نەخۆشەکە و ئەو زانیاریانەی کە لە ئەنجامی ئەو سوالانەوە لە نەخۆشەکە ئەکەوێتە دەستمان ئەڵێین شەقیقەیەتی. باشە دواتر ئەگەڕێمەوە لات بۆ زانینی ژمارەی نەخۆشەکان لە ژنانە زیاترە لە پیاوانە بە شێوەیەکی گشتی و باس لە نەخۆشیەکانی سەرێشەمان بۆ بکە لە منداڵانە دواتریش باس لە عیلاجەکەین وچانێک وەرەگری. دووبارە سڵاوتان لێبێ دکتۆر گیان با باس لە ڕێژەکە بکەین پێشتر باس لە لە ڕێژەکە کرد بەڵام لە یەکێک لە نەخۆشیەکانی سەرێشە بوو کەوتت ئەگەریەوە هەیە ژنان زیاتر توش ببن بەڵام بە شێوەیەکی گشتی لە کۆی جیهانە بە شێوەیەکی عام ژنان زیاتری تووشی هەموو جۆرەکانی سەرێشا بن یان پیاوان؟ نەخێر هەموو جۆرەکانی نا بە تایبەتی وەکو پێم وتی سەرێشە یەکەمی و لە ناو هەمووشیانە شەقیقە بەڵێ و داتایەکی جیهانیە ئێمە داتامان نییە لە کوردستانە بزانین چۆنە بەڵام ئەوە شتێکە بە پێ هەموو ئەو با بڵێن لێکۆڵینەوانی کە کراوە لە دنیا ئافرەت سێ بەرابەری پیاو تووشی شەقیقا بێ ئەمەش دیارە نەگەیشتونەتە با بڵێن دەرەنجامی کۆتایی بۆچی واهیە ئەمە ڕەنگە پەیوەندی بە هۆکاری هۆرمۆنیەوە هەبێ زیاتر ڕەنگە پەیوەندی بە هۆکاری جیناتەوە هەبێ بەڵام بە شێوەیەکی با بڵێن یەکاو یەک بزانین هۆکارەکە چییە ئەوە نەزانراوە بەڵام بە شێوەی گشتی لە ئافرەتانە زۆرە. یەکێکی کەش لەو دەلیلانی کە ئەمە ئیسپاتەکە پەیوەندی بە هۆرمان لە مناڵە کە شەقیقە ڕوئەیە لە بینی کوڕ و کچا وەکو یەکە واتە بە یەک ڕێژە تووشە بن تا مناڵن بەڵام کە ئەگا ئەو شەقیقانی کە لە دوای دروستبوونی یا باڵغبوونی مرۆڤەوە ڕوئەیە لە تەمەنی گەنجیا سەیرەکەی لە ئافرەتا زۆرە دیارە ئەمە یەکێکە ترە لەو پاڵپشتیانەی کە ئێمە پشتی پێ بەستین پەیوەندی بەو هۆ گۆڕانکاریە هۆرمۆنیانەوە هەیە کە لە ئافرەتا هەن و لە پیاوانە دکتۆر ناتوانین کۆمەڵێک چارەسەر بکەین بۆ خۆمان کە ژنانین یان کچان بتوانن کۆمەڵی چارەسەرکەن کە دووربین لەو جۆرە شەقیقەی یان نەخێرەمە لە سروشتەوە کە لە دایک ئەبێت ئەم شتە دروست بووە یان شتێکی جیناتی ئەبێت ئەو نەخۆشیە ببێ؟ بە دڵنیایەوە سەرێشەی شەقیقە یاخود لا سەرێشە هیچ هۆکارێک با بڵێین هیچ هۆکارێکی یەکلاکەرەوەی نییە تەنانەت لە شێوازی ڕوودانی سەرێشەکەشدا تا ئێستا چەندین جار با بڵێین ئەو تیۆریانە گۆڕاون لەوەی تەفسیری ئەوە ئەکەن چۆن ئەم سەرێشە ڕووەیە، سەبەبەکە هۆکارەکە چییە، پەیوەندی بەو خوێنهێنەر و خوێنبەرەکانەوە هەیە یا پەیوەندی بەو سیگناڵانەوە هەیە کە لە مێشکی مرۆڤا خۆی ئەیگەیەنێ بۆ شوێنەکانی ترۆ ئەینێرێ، بەڵام بە شێوەیەکی گشتی هۆکارەکە نەزانراوە. کە ئێمە هۆکارەکەمان نەزانی چۆن بتوانین لێی دوور بکەوینەوە؟ ناتوانین بەر بەر بە ڕوودانی سەرێشەکە بگری، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ کە ئێمە هیچ ڕێنماییەکمان نییە گەر خانمێک سەرێشەی هەبێ یا شەقیقەی هەبێ لە مانگێکا شەش جار وای لێیە، ئێمە ڕێنماییمان هەیە بۆی بکەین لەو مانگە ڕەنگە وای لێ بکا یارمەتی بەین لە مانگێکا بیکەین بە یەک جار یا بیکەین بە دوو مانگ جارێ، ئێمە باشە پێش ئەمە بچینە ڕێنمایی سەر گرنگن. ڕێنماییەکان و چارەسەرە پزیشکیەکان باسی مناڵمان بۆ بکە. پێش دەستپێکی پرۆگرامەکە باسی شتێکی سەرنجڕاکێشت کرد کە ئەویش دروستبوونی جەڵدەی مێشکە یا سەکتەی مێشکە لای مناڵ کە مناڵێکی چوار ساڵ بووە تۆ وەکو پزیشکێک بانگکراوی بۆ چارەسەرکردنی یاخود بۆ بینینی نەخۆشیەکە. ئەمە بۆچی و پەیوەندیدارە بە چیەوە؟ ئەمە ئەمە دوورە لە مەسەلەی باسکردنی شەقیقەوە، بەڵام وەکو بڵێین جوابانەوەی سوالەکەت، مناڵ با بڵێین هیچ عومرێک لە عومرەکانی ئینسانە با بڵێین ڕێگری نییە وەکو عومر بڵێ فڵان نەخۆشی ڕوونایە، ئەمە وەکو medicine وەکو پزیشکی لە لای ئێمە، واتە ڕاستە ئێمە ئەڵێین فڵان نەخۆشی لە فڵان تەمەنا زۆرە، ئەم نەخۆشیە لە تەمەنێکی تردا زۆرە، بەڵام هەموو تەمەنێک هەموو تەمەنێک بۆی هەیە هەمان نەخۆشی ڕووبات واتە نۆبەی مێشک یا با بڵێن جەڵدەی مێشکی یەکێکە لەو نەخۆشیانی کە ئێمە زانین لە کەسی سەروو 50 و 60 ساڵا زۆرە عادەتەن بە شێوەیەکی دیاریکراو چونکە پەیوەندیدارە بەو هۆکارە مەترسیدارانەوە کە لەو تەمەنە هەیە واتە جەڵدەی مێشک بەهۆی زەختی بەرز پەستانی خوێنەوە دروست دەبێت بەهۆی شەکرەوە دروست دەبێت بەهۆی چەوری زۆرەوە دروست دەبێت بەهۆی جگەرە کێشانەوە دروست دەبێت بەهۆی تەمەن خۆی هۆکارە بۆی ڕەقبوونی دەمارە خوێنەکانەوە کە ئەمانە هیچ یەک لەم عاملانە لە مناڵا وجودی نییە بەڵام بەڵام بە شێوەیەکی دەگمەن تەوان بە شێوەیەکی باو و زۆر نییە بە شێوەیەکی دەگمەن هەندێ هۆکاری ترمان هەیە کەوا لە مناڵەکە مەسەلەن کەوتن و بەسەلەن نەخۆشی دڵ و هەندێک کەڕەت بەهۆی خەستی خوێنەوە بە هۆکارێک لە هۆکارەکان ئەمانە بێت هۆی دروستبوونی جەڵدە لە مناڵیشە بەڵام سەرێشە و شەقیقە لە مناڵە بە هەمان شێوە یەکێکە لە سەر هەرە. باوترین هۆکارەکان کەوا لە دایک و باوک دەکا مناڵ بەرێ بۆ لای پزیشک بە تایبەتی لە دوای تەمەنێکەوە کە مناڵ قسە بکە ئەمەوە ناگەێنێ لە پێش ئەوەشانە بێ بەڵێ بەڵام بە شێوەی ئەوە نییە کە با بڵین لە سەرو تەمەنی هەرزەکاریەوە ڕۆیە لە مناڵی شاڕۆیە بەڵام ئەمە یەک نمونە یەک ڕوونکردنەوە بەم بە شێوەیەکی گشتی زۆربەی زۆری سەرێشە جا چ لە گەورە بێ لە مناڵا بێ هۆکارەکەی بێوەیە. یعنی با ئەمە کەس نەترسێن یعنی سەرێشە بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی لە هەموو تەمەن و ئاستێکدا زۆربەی هۆکارەکان بێوەیە واتا بیناینەوە تا گرفتێکی گەورە نییە لە پشتێ بەڵام ئەوە ناگەینە پشکنین نەکەی هەمان ئەو کەسانەشی کە سەرێشەیەکیان هەیە و بە شێوەیەک وا پیشانەدرێ بێوەی بێ بۆی هەیە کێشەیەکی تریان هەبێ و بە تایبەتی لە مناڵە بە هیچ شێوەیەک نابێ پشتگوێ بخرێ سەرێشەی شەقیقە لە مناڵە بەڵێ ڕوئەیە کوڕ و کچ وەکو یەک تووژە بن هەندێک جیاوازی هەیە یەکێک لەوانە بریتیە لەوەی کە کەمترە خایەنێ کاتەکەی، زۆرترە ڕشێنەوە، زۆرترە و نیشانانەی لەگەڵا کە پەیوەندی بە دڵ تێکەڵاتن و. پەیوەندی بە جینات و دایک بۆ باوکەوە هەیە؟ بە دڵنیاییەوە شەقیقە جینەکەی بە دیاریکراوی دیاری نەکراوە چ جینێک بەرپرسیارە لەوەی، بەڵام ئەو خێزانانەی کە شەقیقەیان تیایە، مەسەلەن من لە خێزانێکا گەورە بووم کە سێ چوار ئەندامی خێزانەکەم شەقیقەی هەیە، جەنابت لە خێزانێکای کەسیان شەقیقەیان نییە، من هەشت بەرابەری تۆ معەڕەزم بۆی تووشی شەقیقە بم. واتە ئەمە گەر تەفسیرێکی ویراسی نەبێت چ تەفسیرێکی تری باشە هیچ توێژینەوەیەک سەلماندوێتی کە منداڵ پێش تەمەنی قسەکردن واتا لە دوای لەدایکبوونە تا تەمەنی دوو ساڵ هیچ جۆرە سەرێشێکی تیا ڕووەدات؟ بەڵێ منداڵ لە هەموو تەمەنێکا چونکە ئەو هۆکارانەی کە تووشی سەرێشە دەکەن لە هەموو تەمەنێکا هەیە. باشە زمانی نییە چۆن چارەسەر ئەکرێ؟ زمانی نییە نازانی بەڵام عادەتەن مناڵەگری بۆی کە دەری ببڕێ ناڕەزایەتیەکی جا و ناڕەزایەتی بەهۆی ئازار و دڵتەنگیەوە بێ یا بەهۆی دایکانیش هەمیشە لە ڕێی تێربوونەوە یاوە تا بەهۆی پەڕی و با بڵێین ناڕەحەتیەک بێ کە هەیەتی ئەگری دوا دواجار پشکنین بۆم گریانەکەی وەکو پێم وتی ئێمە لە مناڵانە عادەتەن پرسیار لە دایک و باوکەکەین لە مناڵ خۆی ناکەین ئەگەر قسە نەکا کۆمەڵێ نیشانە و ماکمان هەیە کە ڕێمان پێیە کە بەرەو پشکنینی زیاتر بڕۆین لە پشکنینی مناڵەکە خۆیان دیسانەوە لێکا بەرەو پشکنینی زیاتر بڕۆی هەندێ جارەکاتە تیشکۆمانە و ئەگەیتە نەتیجەیە. تەنانەت شەقیقە لە مناڵی پێش قسەکردنیشا ڕۆیە تەمەنی پێش قسەکردن و تەنانەت شەقیقە مەرج نییە لە مناڵا بە شێوەی سەرێشە بێ هەندێ جار بە سگێشەیەت ئێمە پێڵێن abdominal migraine واتە شەقیقەی ناو سک ئەو مناڵانەی کە بە بێ هۆکار بە بەردەوامی تووشی سکێشە ئەبن و چەند جارێ پزیشکی مناڵان دیارە ئێمە نا پشکنینیان بۆ ئەکەن هیچ هۆکارێک نادۆزنەوە ئەمە ئەم کەسانە عادەتەن لە خێزانەکانیان شەقیقە هەیە پێیان ئەوترێ شەقیقەی ناوسک یاخود abdominal migraine هەندێکی تر یەت بە ڕشانەوە ئەیگرن و سەریان نایەشێ ناوبەناو بە شێوەیەکی cycle و بەردەوام و دووبارە تووشی گێژ خواردن و ڕشانەوە ئەبن ئەمەش دیسانەوە لە خێزانەکانیان شەقیقە زۆرە هەندێکیان تووشی ملە ڕەقەیە بن ملیان بەم شێوەی لێ بۆ ماوەیەکی دیاریکراو پێوترێ paroxysmal torticollis ئەمەش هەر لەوانە ڕوئەیە جا بە چی ئازای نەمە شەقیقەیە ئەم کەسانە کە بە باوڵێن دراسەیان لەسەر کراوە دەرکەوتووە لە ماوەی لە ئایندەی دوورا کە ئەبنە هەرزەکار، جگە لەوەی لە خێزانەکەیانا شەقیقە هەیە، ئەمانیش تووشی شەقیقە ئەبن وەکو ئەندامەکانی تری خێزانەکەیان، بۆیە پێچی ئەمە با بڵێین دەرکەوتنێکی پێشینەی شەقیقە بێت لە مناڵی تازە لەدایک بوو یاخود دوای ئەوەیە. باشە با باس لە چارەسەر بکەین. یەکەم جار لە چارەسەرە سروشتی و خواردەمەنیەکانەوە تە شلەمەنیەکانەوە خواردنانەی کە یارمەتیدەرە بۆ زوو چاکبوون و دواتریش ڕێنمایی خۆتان بۆ ژنان بۆ کچان بۆ ڕەگەزی نێرینە بە تایبەت ئەوانەی کە زۆرتر تووشی سەرێشە من ڕێنمایی هەموو کەسێک بکەم کە سەرێشەی هەیە ئەوانی کە دووبارە ئەبنەوە ئەوە یارمەتیەکی باشی ئەمەژەیە ئەم شتاگەر بێت و جێبەجێ بکەن بریتە لە دروستکردنی ڕۆژمێرێک بۆ خۆیان واتە کرد نەخۆشێک لای من ئەڵێ من پێ شەش ساڵە سەرمێش بەڵام کاتێ پرس هەندێک پرسیاری وردی لەکەی هیچی نازانێ ئایا ئەم سەرێشەی تۆ پەیوەندی بە خواردنەوە هەیە خواردنێکی دیاری کراوە خۆی ئەڵێ نازانم ئایا پەیوەندی بەوە هەیە خەفەتت خواردووە وا ئەو کلی هاتووە وات کردووە وا ڕۆشتووی هیچیت بۆ ڕوون ناکاتەوە ئایا تۆ لە مانگا چەند جار سەرێشاگری سەیرێک هەر پێت ناڵێ چونکە تەرکیزی نەکردووە با بڵێ وردبینی لە سەرێشەکەیان نەکردووە باشترین باشترین شت بۆ ئەوی کە کەسێک سەری یەشێ بە شێوەیەکی بەردەوام ئەم ڕۆژمێرە بۆ ئەو دکتۆرە دروست کا کە لە ئایندەیا چێ بۆ لای یا ڕێ ئەکەوێتە لای ئەم ڕۆژمێرە ئەینووسێ مەسەل لە گریمان من ڕۆژمێرێک بۆ خۆم دروست دەکەم لە مانگی چواری داهاتوە ڕوئەیە دووی چوار من سەرێشە ئەگرم دووی چوار چیم خواردووە ئەینووسم پێش سەرێشەکردنەکەم چیم بەسەر هاتووە کەم خەو بووم کەسێکی نزیکم لەگەڵا بوو شەو بووم مەسەلەن خەفەتێکی و دیاریکراوم هەبوو مەرج نییە تۆ ئەمە وەکو فزوڵێ بچیتە تەفاسیلێ بکێ ژیانی ئەم کەسەوە بەڵام بۆ خۆی مەسەلەن خواردنێکم خوارد مەراقێکم هەبوو نەیانێش بنوم با بڵێین سەرمام بوو ئەو هۆکارانەی کە لەو ڕۆژە هەستەکا بەسەری هاتووە هەمووی بنووسێ لە شەشی مانگ سەرێشە ئەگرمەوە چەندێک خایەن مەسەلەن من سەرێشەکەم سەعات دووی نیوەڕۆ بوو. بۆ بەیانی هەستام لە خەو هەر سەرمە ئێشا، یا نەخێر خەوتم و بەیانی هەستام چاک بووم، یا نەخێر ئازارشکێنێکم خوارد دوای سێ سەعات چاک بووم، هیچی تێ ناچێ گەر ئەمە بینووسێ. مەسەلەن لە شەشی مانگ عەینی شت، دەی مانگ وای لێیە عەینی شت، لە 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 پانزە، لە 25، 30 چەند جار وای لێیە. بۆ شەش مانگ وەختێک کە تۆ سەیری ئەم ڕۆژمێری ئەم کەسە ئەکەی ژیانی ئەم کەسە بە تایبەت بە سەرێشەکەیەوە بۆت دەرەکەوێ هەموو کاتێ سترێسێکی دیاریکراو سەرێشەی بۆ دروست کردووە، خواردنێکی دیاریکراو بۆی دروست کردووە، خۆی نەخەوتووە پەیوەندی بە بێخەویەوە یا نەخێر سەرێشەکەی ئەوەنەی خایاندووە ئەوەندە بۆ توندێکەی نەیهێشت بچێ بۆ مەکتەب نەی بە دڵنیاییەوە نەیهێشت بچێ بۆ مەکتەب نەیهێشت غایب بوو لە دەوامەکەی تا کار گەیشتەوەی خەڕین کە سەرۆک ئیشەکەی پێڵێ بڕۆ واز بێنە من چیتر ئیسفادەم لە دەستی تۆ ناکەمەوە نە غایب بووی ئەمانە هەمووی ئەو هۆکارانەن کە وا لێماکەن چی بکەین چۆن چارەسەری ئەم کەسە بکەین ئایا ئەم کەسە سەیرەکەی هیچ کێشەیەکیشی نییە و بەڵام هەر سەریشی ئێشێ تەبعەن ئەمە تۆ ڕاستەوخۆ جگە لە دوای ڕێنمایەکان ڕاستەوخۆ چتە سەر چارەسەری پزیشکی ئەیتێ هەندێک کەسێ تۆ ڕوون و ئاشکرایە سەرێشەکەی بەهۆی خەوەکەیەتی بەهۆی برسێتیەوە بەهۆی بەسەر ڕەمەزانە هەموو بەربانگێک دوای بە دەرزیەک بەربانگەشکێنە دەرزیەکی ئازارشکێن ئێمە دەرەکەوێت کە هۆکارەکە پەیوەندی بە ئەو برسێتی تاقەت پڕوکێنەوە کە لە ڕەمەزانە هەیەوە ئەبێ ئەم کەسە ڕێنمایی کرێ کە ڕۆژوو نەگرێت چیتر مەبەستم چییە کەم ڕۆژمێرت هەبوو تۆ توانی بزانی ڕێنمایەکان چین و تەرکیز لەسەر چی بکەی و چۆن دەرمانی بیتێ چونکە بیرت نەچێ ئێمە شەقیقەش هەموو کات دەرمانی ناینێ یعنی ئەو کەسانە دەرمانی ئەدەینێ و چارەسەریانەینێ ئەگەر لە مانگێکا سێ بۆ چوار جار بە زیاتر سەرێشەی کرد یا با بڵین هەش ڕۆژ لە مانگێکا سەرێشەی هەبوو کە تۆ هەش ڕۆژ لە مانگێکا چونکە تۆ ڕێپێدراو نی هەش بۆ 10 حەبی سەرێشە بخۆی لە مانگێکا ئەگەر ئەمەت کرد معنای وایە تۆ تووشی ئەو سەرێشانابی کە ئەو گرفتانابی کە پێشتر باسمان کرد لەبەرەوە ئەو ڕۆژمێرە زۆر گرنگە و ئەگەر بە شێوەیەکی خێرا بە ڕێنمایەکانا بچینە بێ و کەسە خەوی ڕێک و پێک بێ نە زۆر بنوێ نە کەم بنوێ ئەو خواردنانە شلەمەنی زۆر کاریگەرە توانێت زۆر خوا خواتۆ شتە شەربەتی fresh و شلەمەنی و ئەوانە ئەو خواردنای کە لە ڕۆژمێرەکە گەیشتە نەتیجەیەک و خراپی کرۆ نابێ بیخوا برسێتی سەرما و گەرمای زۆر سەرتەڕکا بچێتە بەر هەوا مەکتەبی هەیە جامیعەی هەیە بەیانی خۆی شوا و ڕێگە ڕاتە دەرەوە بەبێ خۆی وشک کاتەوە نانی بەیانی ناخوا تا سەعات دووش لەم حازرایەتە دەرەوە هیلاکە سەرێشاگرێت تەبعەن لەبەرئەوەی خواردنی بەیانیان زۆر گرنگە لەگەڵیشیا کە زۆر گرنگە ڕیاضە کردنە ئەبێ لە هەفتەی چوار سەعات ڕێنمایی کراوە ڕیاضە بکە ڕاکردن بێ پاسکیل بێ مەلەکردن بێ چی بۆ کەسە دەزەیە ئەبێ بیکە. زۆر سوپاس بۆ زانیاریەکانت دکتۆر زانا هەرچیەکت ماوە توانی بیگەیەنی. سوپاس تەنها شت کە هیوادارم کەس پێویستی پێمە نەبێ. هیواداری هیوادارم نەچێت لە کوێ سەرێشا مەترسیدارە؟ سەرێشا ئێمە شتێکمانی پێوتێ خەتی سوور red line لە مناڵە نابێ ئیهمال کرێ لە پیرا نابێ بە هیچ شێوەیەک ئەگەر بۆ جارێکیش بێ بێ ئاگامان لەو سەرێشەی بێ ئەو کەسەی کە پێشتر شێرپەنجەی هەبوو بە هیچ شێوێ نابێ سەرێشەکەی ئاگادار ئەو کەسەی کە دەرما کە مشکیلەی مەناعەی هەیە دەرمانێکە خوا مەناعەی داگریان نەخۆشی مەناعەی جسمی بەرگری جسمی خراپە ئەم کەسە نابێ بە هیچ شێوەیە ئەگەر ئەو سەرێشەیە تای لەگەڵا بێ گەر ئەو سەرێشەیە بێهێزی پەلەکان یاخود نەبینین یا شتێکی لەگەڵایە ئەمە بە شێوەیەکی گشتی و ئەگەر کەسێک شەقیقە یا سەرێشەی ژێر فشاری هەیە و بە شێوەیەکی درێژخایەن ئەبێ بە دڵنیاییەوە پشکنینی بۆ بکرێ چونکە هەندێک جار ئەو سەرێشانە شتی ترمان بۆ دەرەخا. دەستەکانت خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ زانیاریەکانت. تەوەری یەکەم کۆتایی هات بە هیوای سوود بینین تەوەری دووەم پاش کەمێکی تر دەست پێکات. دووبارە سڵاوتان لێبێ تەوەری دووەم تایبەتە بە شیعر و میوزیک و لایەنە ڕۆحیەکەی ئێمە کە هەمیشە پێویستمان پێیانە خاتوو گۆڤار ڕزگارم ئێوارە میوانمانە وەکو خاتونێکی شاعیر و نووسەر بەخێر بیت خۆشحاڵم ئێوارە باش کاک ڕێبوار ڕەسوڵیش وەکو موزیکژەن زۆر بەخێر بی کاک ڕێبوار خاتون گیان سڵاوی خۆت بگەیەنە. هەزاران وشەی جوان جوان ماڵیان گرتووە لەسەر زمان ئەڵێن بۆ نامانکەی بە دیاری تا ماچ کەین پەڕاوی یادگاری. دەستەکانت خۆش بێ تۆش سڵاوی خۆت بگەیەنە. زۆر سپاس بۆ تۆ شارە خان سپاس بۆ کەناڵی ناڕتی بۆ بەسەرکردنەوەی و زۆر خۆشحاڵم. زۆر بەخێر بێی دەستەکانت خۆش بێ. خاتوو گۆڤار هەمیشە کە ئەو پرسیارە لە شاعیرەکانەکەی دەڵێ یەکەمین نووسینی خۆت کەی بووە یان ئەڵێت شەرمم کردووە نووسینەکانم شاردۆتەوە من شتێکی گشتیە یان ئەڵێ یەکەم نووسینی خۆمم بیر نییە بزانم تۆ یەکەم نووسینی خۆت بیرە؟ من یەکەم نووسینم شعرێک بۆ کە بۆ دایکمم ئیشەکات ئەمە ئەو هەر بۆ شعرەکە بەکاربێنە. یەکەم شعرم شعرێک بۆ کە بۆ دایکمم نووسیوە لە وڵاتی غەریبی ئەویش ئەڵێ دایە گیان مەگری بەسیەتی گریان هەر من تەنیا نیم کەوتوومەتە زیندان سەد لاوی وەک من ئێستا داماوە دەرگای وڵاتی لێ داخراوە. ئەوە یەکەم شعرت بەڵێ بۆ دایکم دەستەکانت خۆش بوو. لە کوێ نووسیبووت؟ ئەو کات لە تاران بووم من ئەو شعرەم نووسی. ماندوو نەبیت دەستەکانت خۆش بێ. کاک ڕێبوار دەستپێکی کارە موزیکیەکانی تۆ کەی بوو؟ هەروەک هەموو کەسێکی تر کە لە خولیای مناڵیەوە دەستم پێکردووە و دوایەوە چوومەتە پەیمانگای هونەرە جوانەکان و تەواوکردنی ئەو پەیمانگای و تر وردە وردە کارەکانم لە ڕێکخراو و لە تیپەکان و لە لەو شوێنانە بەردەوام بووم و تا ئێستاش ئاسفەکەین و بەردەوامیت بۆ خوازین. با یەکەم جار گوێمان لە بەرهەمێک بێت هی هەر کامتان بێت کێشەمان نییە. حەزەکەی گۆڤار خان تۆ بە بەرهەمێکی شیعری خۆت دەست پێ بکە با دواتریش کاک ڕێبوار بەرهەمێکی خۆیمان پێشکەش کات. کە تەنیاییم دەنووسمەوە، هەموو ئاوێنە شکاوەکانی پێکەوەبوونمان شاهیدیم بۆ ئەدەن. کە نائارامیم دەخوێنمەوە، هەموو خەیاڵەکانم لە شووشەی پەنجەرەی تەنیاییم ئەدەن. خۆزگە هەرگیز نەتم بینیایە. بینینت هەموو بێتۆیەکانی پێ نووسیمەوە. بۆچی نابێ نەفرەت لە هەموو ژیان بکەم کاتێک تۆی لە من جودا کردەوە؟ هەر ڕۆژێکی تەمەنمانی لە پارچەیەکدا نووسییەوە. دەستەکانت خۆش بێ بەردەوام بیت کاک ڕێبوار نایەڵین ئیسراحەت کەی با گوێمان لە پارچە موزیکێکی تۆش بێ. زۆر باشە. گۆرانی بڕێن. دەست چاوت خۆش بێت کاک ڕێبوار ماندوو نەبیت خاتوو گۆڤار شاعیران شتێک هەیە وترێ دەبێت شاعیران شارەزایەکی باشیان هەبێت لە میوزیکا بۆەوەی باش ئاوازە جوانەکان تەوزیف بکەنە ناو شعرەکانیان و شارەزاییان هەبێت لە بینینی وێنە جوانەکانەوە بینینی شارەزابوون لە ڕەنگە جوانەکانە ڕەنگە تایبەتمەندەکانە ئەمە تا چەند بۆ تۆ شیاوە یا گونجاوە ڕاستە؟ لە ڕاستیا خۆی سروشت تەبیعەتێکی جوانە بۆ شاعیر هەندێک جار تەبیعەتی سروشت وا لێکە ئیلهامێک تیاتێکە تۆ بنووسیت لە لای منیش موزیک سروشت تەبیعەتێکی جوانن کە هەو بەستن بە نووسینی شعرمەوە موزیک لای من ئاوێتەبوونی ڕۆحە. پێت وایە بێ شاعیر شارەزای زۆربەی tone ەکان بێت؟ مەرج نییە لەبەر دەنگی خۆی؟ مەرج نییە، مەرج ئەوەیە کە با بڵێین تۆ لە چ کاتێکە ئەتوانیت خۆت بگونجێنی لەگەڵ موزیکە. شەرت نییە شارەزای یانی شاعرمان هەیە ڕەنگە هەر شارەزای تەواوشی نەبێت لەگەڵ نۆتەکانی موزیکا بەڵام گونجاندن زۆر ئەساسە کە تۆ شعرەکەت یاخود لە هەر جێگایەک خوێندنەوەت هەیە بتانی بگونجێ لەگەڵ موزیکە. باشە کاک ڕێبوار پەیوەندی تۆ لەگەڵ شعرا چۆنە؟ تەبعەن ئەبێ پەیوەندیشی باش بێت لەبەرئەوەی ئێمە. ڕۆژان لەگەڵ شاعرەکان عەزفەکەین لەگەڵ گۆرانیە تەنسیقمان هەیە گۆرانیش تەبعەن بنچینەکەی کە شعرە پەیوەندیی باشمان هەیە لەگەڵ شعرە. زۆر باشە. دەرکەوتنی تۆ لە کلیپەکانە یا کلیپی تایبەتیت کرد بێ لەگەڵ گروپێکی میوزیکیە بۆ گۆرانیەک یان تەنها میوزیکی خامتان کردبێ؟ طبعا پێشتر من لە کلیپا بەشداریم کردەوە بەڵێ لە کلیپێکی گۆرانیە بەشداریم کردەوە وەکو زیاتریشەکان ئێمە سەر مەسرحی بووە بەرنامەتیش بەرنامەشمان کردەوە بەڵام ئەوەی کە زۆر کردبێتمان فستیڤاڵەکان بووە و کاری سەرشانەوە بە زۆری. حەزت لە چ ستایلێکە؟ وەک مۆسیقا؟ بەڵێ. طبعا ئەم منتیقەی ئێمە زیاتر کاریگەری فارسی بەسەرەوەیە ئەوەی کە منیش زۆر زۆر کاریگەری لەسەر من هەبووە کەواشی کردووە کە من ئێستا بەڕاستی بەو ڕحێتەوە ئاز بکەم مامۆستا مشتەبای میرزادە یەکێک بوون کە کاریگەریی باشی لەسەر من هەبووە تر بۆیە زیاتر معجیبم بە ئەو کاریگەری ئەوم لەسەرە. زیاتر واتە حەزت لە میوزیکە فارسیەکان بەڵێ. باشە خاتوو گۆڤار با گوێمان لە پارچە شعرێکی بەڕێزتان بێ دواتریش قسەی ترەکەین. کە من مردم با هاژەی دەریا بوەستێ مەلەکان باڵ لێ نەدەن. من ئەمەوێ لە دوا سەفەرمدا ماچی تەنیایی بکەم. کە من مردم مەمبەنە گۆڕستان. من ئەمەوێ لەگەڵ تەنیاییا ڕووت ببمەوە، ڕووت ببمەوە. کە من مردم بمخەنە ناو دەریاوە، با جەستەم بۆ ئەو نەهەنگە بێ کە چەندین ساڵە ڕووتم ئەکاتەوە و هەر لێم تێر نابێ. کە ئەم زەمینە هی من نەبێ با کەشتی ڕۆحی تەنیاییم لە کەنار خاڵی بوونەوەی دەریایەکا بێ. کە من مردم گەر بۆ ساتێکیش بێ لە ئامێزی خەیاڵی تەنیاییم مەکەنەوە من ئەمەوێ من ئەمەوێ باردار بم لە تەنیایی. من ئەمەوێ کۆشکەکەم لە نێو دەریا بێ، مناڵەکەم ناوی خەیاڵ بێ، هاوسەرەکەم سەرابێک بێ. من ئەمەوێ. من ئەمەوێ مرواری نائومێدی بهۆنمەوە، سەوڵی کەشتی تەنیاییم بدەمەوە. من ئەمەوێ لەگەڵ تاریکایی دەریا بم. من ئەمەوێ پەرداخێک لە شەرابی تەنیایی بخۆمەوە. من ئەمەوێ لەگەڵ دەریایا بتوێمەوە. دەستەکانتان خۆش بێت. ئەو شتانەی کە تۆ دویست لە شعرەکەیا بوو؟ بەتەئکید وایە. گوێتان لەو بارانەیە؟ گیان بەڵێ بارانێکی ئەم دوو ڕۆژە بارانی باشە بار. سپاس بەخوا بارانێکی باشە بە هیوای ئیشەڵڵا بارانی ڕەحمەت و ئاشتی و. بەهارێکی سەوز و هاتنی ژیانێکی باشتر بۆ هەموو لایەک. ستایلی شیعرەکانی تۆ بە چ شێوەیەکە؟ ستایلی من زیاتر با بڵێین من خۆم ئەدەبیاتی فارسیم زۆر پێ خۆشە زۆر لێوەی نزیکم بە حوکمی خۆم موتەرجمێکی باشم لە زمانی فارسیە زۆریش لەگەڵ ڕۆمانەکانی فارسیا هەوڵ خوێندنەوەم زۆرە تێبینێکی یعنی ئیسفادێکی زۆر باشم لە ئەدەبیاتی فارسی وەرگتووە بەڵام من زیاتر شعرەکانم تەنیایەکانی خۆم و خەمەکانی خۆم و ئیحساسەکانی خۆمە ئەیان هۆنمەوە. بۆچی ئەوەنە موعجیبیت بە بەرهەمە فارسییەکان و بە شوێنیش هەر موعجیبی بە تاران؟ بەڕاستی بەڕاستی ئەدەبیاتی فارسی زۆر پێشکەوتووە. پەیوەندی بەوە هەیە کە کۆن لە تاران بووی یان؟ نا وەڵا هەر بەبێ ئەوەش هەر خۆم حەز بە زیاتر ڕۆمانەکەم من خوێندنەوەیەکی باشم هەیە لەگەڵ کتێبی ڕۆمانە. ئەوەش وای لێ کردووم کە بنووسم بەڵام بەڕاستی ئەدەبیاتی فارسی ئەدەبیاتێکی زۆر پێشکەوتوو و قووڵە یانی باوەڕ ناکەم ئەگەر کەوتیتە ناوی بتوانی لێی بێیتە دەرەوە. دروستە. با گوێمان لە پارچە شیعرێکی تر بێ بە دەستی کاک ڕێبوار. ماندوو نەبی. وتی حەزم لە میوزیکی فارسیە. ئێستا هەر گۆرانییەک کە زۆربەمان حەزمان لێ و زۆربەمان لەبەرمانە و هی کۆنە ئەومان بۆ بکە بە میوزیک و با گوێمان لێ بێ. لە گۆرانی فارسیە؟ بەڵێ. گۆرانێکی خاتون سەوسەن هەیە ئەمە زۆرمان گوێمان لێ بووە تۆزێکی تۆزێکیم لە خاڵ لێ ئێستا بۆتان ئەسڵەکە ماشنە. حەزمانە کرد بەردەوام بێ ماندوو نەبی خاتوو گۆڤار گوێمان لە بەرهەمێکی تر بێ زۆر باش. دەوەرە دەوەرە دڵتم بۆ بکە بە گۆڕستان با لە ئامێزێکی دەمەو بەیانیانە بۆ یەک جاری چاوەکانم لێک بنێم. دەوەرە با کاتژمێری تەمەنم لە لانەی دڵی تۆدا ڕابگرم. دەوەرە چیتر سەفەر مەکە و مەمگرێنە. چاوەکانم با تێر بکەم لە بینینی باڵات، دەبا چیتر بیرت نەکەم، بیرت نەکەم. ماندوو نەبی. زۆر جار شاعیران ئەڵێن وشە غەدری کردووە لە خەیاڵی ئێمە، ئەمە دروستە؟ زۆر جاریش وشە ئەو هەستەی تۆ نانووسێتەوە، یعنی زۆر جار تۆ لە خەیاڵێکی وایە یان لە ئیلهامێکی وایەی وشەکان زۆر کەمن بۆ نووسینەوەکانی تۆ. بەڕاستی تەنیایی شتێکی کاتێکی زۆر جوانە بۆ نووسینەوەی شعر لە لای من. من هەموو کات ئەڵێم ڕەنگە هێشتا وشە زۆر کەم بێت بۆ نووسینەوەی ناخی من، بۆ درکاندنی ئەو هەستەی کە لە ناخمایە. زۆرترین کات بە تەنها ئەنووسیت؟ من ئێستا بە حوکمەوەی کە دایکایەتیم پێ بەخشراوە ماوەیەکی زۆرە بەڕاستی لە نووسین تۆزێک دوور کەوتوومەتەوە، بەڵام بەڵێ زۆربەی نووسینەکانم تەنیاییە. لە کاتی تەنیاییە حەز بە نووسین. چەند مناڵت هەیە؟ دوو مناڵم هەیە. خوا لێت نەسێنێ. کاری خۆت چییە؟ کاری خۆم من خۆم کۆلیجی بازرگانیم تەواو کردووە، متەرجمی زمانی فارسیم. لە ئێستاشدا لە نشینگەی سلێمانی وەکالەتی کۆمپانیایەکم هەیە، لەوێ ئیشی ئیقامەی بیانیەکانەکەم. دەسەکانت خۆش بێ، ماندوو نەبیت. سوپاس بۆ خوا ژنانی ئێمە ئێستا زۆر زۆر چالاکن، زۆر زۆر باش هاتوونەتە پێشەوە. پێت وایە زۆر جارە ماوترێت ژیانی هاوسەرگیری بریتە بێت لە کۆسپێک یان نە کۆسپێک ڕێگریەکی بچووک بۆی کە ژنان بەردەوام بن لە نووسین بەردەوام بن لەو ئەکتیڤی و چالاکی کە خۆیان هەیان بۆ لە پێشترە. بە دڵنیاییەوە شتێک هەیە بێتە کۆسپ، تۆزێک ژیان ئێستا قورس بووە، ئەرکی دایکایەتیش لە هەمووی قورسترە بەڕاستی، بەڵام ڕەنگە هێشتا هەر کاتت هەبێ ینی چونکە ئەمە هیوایەتێکی ئینسان خۆیەتی نووسین کاتێک ئەتوانیت هەر بەرنمەیەک یان کاتێکی پێ ببەخشیت. باشە لە چ بوارێکا وەرگێڕانەکەیت؟ لە بواری زمانی فارسیە. لە چ بوارێ بابەتێکاوەتە؟ بابەت من زیاتر با بڵێین ئەو ئیش و کارانەی ئەو بیانیانەی کە یەنە ئێرە وەکو دامەزراندنی شەریکات و کۆمپانیاکانیان من لە لەو بارەیە ئیشی تەرجومە و گۆڕانکاریان بۆ زیاتر بچیتە بواری کتێب هەوڵم ماوە بەڵام بەخوا کاتم زۆر کەم بوو ئەینا یعنی تا چارەکێکیش ڕۆیشتوم بەڵام کات بواری نەیاوم ئەینا زۆر حەزەکەم بەڵێ بە وەرگێڕانی کتێبە فارسیەکان بە تایبەت ڕۆمانەکان هەوڵی تەواویشم ماوە بەڵام نووسراوە فارسیەکان بەڵێ بە تاکید ڕۆمانیشم زۆرە لە کتێبخانەی ماڵە خنجیلانەکەمە. چونکە من زۆر ئیهتیمام بە کتێبەیەم جوانترین دیاری لە لای من کتێبە. خۆشت کە دیارە بێ بۆ یەکێ چیە بێ؟ زیاتر کتێب ئەو هاوڕیانم کە شاعیرۆن دیاریان بۆ بەرم چ ڕۆژی لە دایک بوونیشیان بێ بە کتێب یعنی بەسەریانەکەمەوە. ماندوو نەبیت کاک ڕێبوار ئاواز دانی؟ وەڵاهی ئاواز دانێم بەڵام ئێستا لە بواری زیاتر مناڵانە ئیشەکەم. لە چ بوارێک؟ بوارەکان لە ئەوم بیرچوو کە بڵێم من مۆزەفێکم لە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان تر لەو وەرە لە بەشی مۆسیقایەتر من زیاتر ئاوازەکانە مناڵانەیە لە خەریک ئەو دوو سیدیشم دروست کرد تر ئەم وەزعە بەسەر هات نەماتوانێت تۆماریان ئەی بۆ گوێمان لە ئاوازێکی لەو شێوەیە نەبێت هی مناڵان قەیچێکە با مناڵانیش بێبەش نەبن بزانین ئەو ستایل و شێوەیە چۆنە. بەسەر چاو. باسی هەور و باران و ئێستای کاتەکە دەستەکانە خۆش ئەمیز گۆرانیەکە بێتەوە خەیاڵم بەس نەبزان ماندوو نەبیت بەس ئاواز بۆ مناڵان دانیت زیاتر ئەڕە وەڵا کەمتر لە لە بواری چونکە ئیشەکەی من هەر ئەوەیە هەم لە مەکتەبی شەهر لەگەڵ مناڵام تر دوو ئیشی من دوو کاتی من لەگەڵ مناڵایە زیاتر. زۆر باشە ماندوو نەبیت. با باس لە فەرهەنگی زمانی کوردی بکەین. پێت وایە لە ئاست ئەو خەیاڵێک کە هەیە وەکو پێشتر باسمان کرد یاخود لە ئاست ئەو ویستانەی شاعیران و نووسەرانە کە هەیە هێشتا کەمە هێشتا دەرەقەتی ئەو خەیاڵ و ئەزموونەی نووسەرەکانمان نایەت؟ بەخوا فەرهەنگی کوردی زۆر کەس دەستی لێ ئەیات و خۆی تێوە ئەیات بەڕاستی فەرەنگی کوردی فەرەنگێکی جوانە ئێمە ئەگەر چەندێک پاراوتری کەین و پەروەردەی کەین هێشتا هەر کەمە بەڵام نووسەری جوانیشمان هەیە ئەتوانین بڵین ینی ئێمە یەکێک لەو گانەی کە من زۆر بە سەرکەوتووترین و بە جوانترین شاعیرم دانا شێرکۆ بێکەس بوو بەداخەوە ڕۆحی شاد بێت فەرهەنگی کوردی زۆر لەوە جوانتر و گەورەترە بەڵام ینی لە ئێستاە زۆر کەس با بڵین کە خۆی هەڵواسێ بە فەرهەنگی کوردی یاخود بە نووسین و بە کۆمەڵێ شتەوە تەنها چەند کاتێکی خۆی پێ باتە سەر یاخود مەبەستێکی پێ تێرەکات و وازی لێنێ بەداخەوە. بەتایبەتی چ شاعیرێکی؟ شاعیرە من وەک خۆم بە تایبەت قەڵەمە ژنەکان. بە تایبەت من کەژاڵ ئیبراهیم خدر زۆر حەزم بە نووسینەکانی نووسینەکانی زۆر جوان و عاشقانەیە. ئێستاش ئاگاداری نووسینەکانی هەیەیانە و بڵاوکراوانەیە کە خۆی بڵاویەکاتەوە؟ بەڵێ بە تاکید هەر متابعەم لەسەری هەیە وەک چونکە دۆستێک و هاوڕێکی نزیکمە من بە عام هەموو شاعیرەکانم خۆشەوێ ڕێز و حوڕمەتم بۆ هەموویان هەیە بەڵام وەکو کە ئەوەی کە من زۆر بیخوێنمەوە و یان زۆر با بڵێن متابعەی بکەم یعنی زۆر حەز بە نووسینەکانی کەژاڵ ئیبراهیم خدرەکەم لەبەرەوەی شعرەکانی زۆر بە ناسکی داوەزێنێ لە لای من زۆر جوان. باشە با گوێمان لە پارچە شعرێکی تر بێ. ئەی تۆ ئەی هەموو تەمەنی بێ تۆیم. ئەگەر ڕوخسەت هەیە با لە پەنجەرەی ڕۆحی تۆ بدەم. ئەگەر پەنجەرەکەت بکەیتەوە ڕەنگە تەنها پەنجەرەیەک بەس بێت بۆ عەشق و خۆشەویستی. ئەی ئەو کەسەی لە دڵمدای چەندە درەنگە بۆ عەشق و چەندە زووە بۆ پیری. وای! چەندە زووە بۆ مردن و چەندیش درەنگە بۆ ژیان. ئەی تۆ. ئەی هەموو بێ تۆییەکانم. هاتووم باوەشێک ئومێدم پێیە لە مەملەکەتی غەریبەوە وەک دیاری عاشقێک ڕێبوارانە لەم وەرزەدا بۆ تۆم هێناوە. ئەگەر ڕوخسەت هەیە با لە پەنجەرەی ڕۆحی تۆ بدەم و برینی عەشقت بکولێنمەوە بۆ ئەوەی لەو پەنجەرەیەوە وەک ڕێگایەکی قاچاخ دڵمان بتوانێ بێ ترس هاتوچۆ بکات و هەر لەوێشەوە ماچەکانمان ئاڵوگۆڕ بکەین. ئەی تۆ، ئەی هەموو تەمەنی بێ تۆییەکانم. ئەی تۆ، ئەی هەموو بێ تۆییەکانم. ئەگەر ڕوخسەت هەیە درگا لەو خۆشەویستیەی من بکەرەوە ئەگینا ڕەنگە ئێوارەیەک لە ژێر سەرمایە بەدەم وڕێنەکانی خۆمەوە بمرم من هاتووم خۆشەویستیت بدەمێ هاتووم جامی عەشق و هەندێک خەونت بدەمێ ئەی تۆ ئەی هەموو تەمەنی بێ تۆیم. وا ئەم نیشتیمانە بووە بە پارچەیەک زەمین لە عەشق و منیش بە تۆفانێک لە خۆشەویستی. گەر یارمەتی هەیە کەمێک بە بێدەنگی بوەستە و باوەش بۆ ئەم تۆفانەم بگرەرەوە. ئەی تۆ، ئەی هەموو تەمەنی بێ تۆیم. ئەی تۆ، ئەی هەموو تەمەنی بێ تۆیم، من دەمەوێ لە پاڵ ئارامییا ڕاکشێین و یاری بە پەنجە ئاوییەکانمان بکەین تاوەکو ماڵێک لە عەشق و درگایەک لە خۆشەویستی دروست بکەین. ئەی تۆ، ئەی هەموو تەمەنی بێ تۆیم. دەستەکانتان خۆش ماندوو نەبن ئەو تۆیە کێیە؟ ئەو تۆیە ئەو کەسەیە کە هەموو تەمەنی منی پێ نووسرێتەوە. بێ ئەوی؟ ڕەنگە. ڕەنگە. ڕەنگە هەر تەنها سینارۆیەک بێ بۆ نووسینەوەی شعرەکانی من. پێت وایە ئەو خەیاڵە ڕاستەقینەی کە لە ژیانا هەیە جوانترە بۆ نووسینەوەی شعرەکان وەک لەو خەیاڵەی کە ئینسان خۆی دروستی ئەکا؟ نا، هەندێک جار خەیاڵی دروستکردن یاخود سەرابێک ڕەنگە نووسینەکانت زۆر جوانتر بکا وەک لەوەی لەو واقیعەی کە تیایا بژیت. پێت وایە ژنان هەمیشە خۆیان ئەدزنەوە لە ئەوی ڕاستی؟ من هیچ شتێک نییە بیشارمەوە لە خۆم، بەڵام هەمیشە ئەڵێم تۆیەک هەیە کە لە وجودی منا بتوانێت بمنووسێتەوە. باشە با ناوبڕێک وەرگین دواتر ئێمە لای کاک ڕێبوار بۆ گوێگرتن لە پارچە میوزیکێک پێکەوە بەردەوامە بین. کەمێکی تر کۆڵانەکانی پشتەوە. دواتر لە کوردستان. دووبارە سڵاتان لەبێ کاک ڕێبوار با گوێمان لە پارچە میوزیکێکی تر بێ. دەستەکانت خۆش بێ. ماندوو نەبیت. ئەمە چ گۆرانیەک بوو؟ ئەمە گۆرانیکی مامۆستا محەممەدی ماملێ یادم کە یادم کەیە کە چۆن ئەڵێ لەگەڵ هەواری خاڵەکە تەقریبا نزیکن لە یەکتریەوە. دەستەکانت خۆش بێ. حەزم لە گۆرانی بووە. ماندوو نەبی گۆرانیکی زۆر شیرینە. لە چ ڕێگایەکەوە شعرەکانە بڵاوەکەیتەوە بزانین نامیلکەت هەیە؟ تا ئێستا نەخێر وەکو تۆمارکردنی نامیلکەیەک بە چاپم نەگەیاندووە بەڵام زیاتر لە page ی فەیسبووکەکەی خۆمەوە هاوڕێکانم و با بڵێین شعرەکانم دابەزم پێشتریش با بڵێین دیدارێکی زۆرم هەبوو لە ڕۆژنامەکان من سوپاسی ئەەکەم بەڕاستی زۆر هەوڵ و ماندووبوونێکی زۆریان ناتاوەکو نووسینەکانی من و با بڵێین وڕێنەکانی منیان لەوێوە دابەزان. ماندوو نەبیت. زۆرێک لە شاعیرەکان هەوڵێکی باشیان هەیە بۆی کە لەگەڵ میوزیکا شعرەکانیان تێکەڵ بکەن وەکو کلیپێک چۆن گۆرانی بێژان کلیپەکانیان بڵاوەکەن و ئێوەش ئاوها لە ڕێگەی سیناریۆکی نزیک لە شعرەکانی خۆتانەوە سیناریۆکی بۆ بکەن و لەگەڵ پارچە میوزیکەکە بڵاوی بکەنەوە بیرۆکی لەو شێوەیەت هەیە؟ تا ئێستا شتی وام بڵاو نەکردۆتەوە بەڵام بە ڕەئی من بە حوکمی ئەوەی کە ئەو کلیپانە بۆ بۆیە ئیکەن بە کلیپ خوێنەرمان کەمە بۆ کتێب ئێستا هەوڵێن لە ڕووی سیدی و با بڵێین بڵاوەکرێتەوە من خۆم ئەوەنە کتێبم خۆشەوێ یعنی تاوانە پێم ئەگەر بیخەمە سەر سیدی و کتێبەکان یعنی باشە کتێبت خۆشەوێ بزانین کەی کتێب بڕیارە داوە کتێب چاپ بکەی یان نامیلکەیەک؟ وەڵی لە بەرنامەما هەیە بەڵام پێش ئەوەی حەزەکەم کە نامیلکێکی شعری بڵاو کەمەوە من زۆر حەز بە نووسینی ڕۆمانەکەم هەوڵێکی زۆریشم ماوە بەڵام بە حکمی ئەوەی کە دایکایەتیم هەبوو ئەمساڵ زۆر تەخیری کردم ئەگینا من هەموو هەوڵەکانم زیاتر بۆ نووسینەوەی ڕۆمانێک بوو بەڵام لە ئێستاە کە دواکەوتوم بە خاتر دایکایەتیەکەم بووە حەزەکەم یەکەمین کتێبم کە دەرچێ بە ڕۆمان نامیل یعنی کتێبێکی ڕۆمان بە بیرۆکەی کام نووسەرە ڕۆمانەکانی کورد سەرسامی؟ من زیاتر پێشتریش ئاماژەم کرد زۆر کتێبە خوێنمەوە جا لە فارسیەکان بەبێ ئەوەش کوردیەکانیش زۆرە خوێنمەوە بەڵام کتێبەکانی شێرزاد حەسەنیشم زۆر لەلا جوانە. بەردەوامیت بۆ خوازم کاک ڕێبوار نزیکین لە کۆتایی پرۆگرامەکە چیتان ماوە بۆ وتن؟ پێم خۆش بوو باسی ئەو بکەم ئەو هاوکارەکانی من بەڕاستی کە لێرەوە زۆر سپاسیان دەکەم یەکی لەوانە هاوڕێ زۆر خۆشەویست مامۆستا حامید کە لە مناڵی هاوکاری من بووە تا ئێستا و زۆر بەڕێز و خۆشەویست کاک هەرێم کاکەیی کە پاڵپشتێکی بەڕاستی من و دایانی وەکو من بووە هەر لێرەوە چاوی ماچەکەم و هیوادارم بەردەوام بێت لەسەر ئەو ئیشە جوانەی کە ئەو ئیشەی کە بۆ بۆ مۆزیکژەنان بۆ هونەرمەندان بەعام بۆ ڕێکخراوەکان هاوکارێکی زۆر باشە و لێرەشەوە هاوکاری من بوو زۆرم پێ خۆش بوو کە ناوی بێنم و باسی بکەم. دەسەکانت خۆش بێت ماندوو نەبوونیت لێ یەکەم خاتوو گۆڤار چیت هەیە بۆ کۆتایی پرۆگرامەکە؟ وەڵا ڕێز و خۆشەویستیم بۆ هەموو کارمەندانی کەناڵی NRT دوو هەموو ئەو هاوڕێ ئازیزانەی پشتی کامێرا سوپاسیانەکەم هەوڵ و ماندووبوونێکی جوانیانە دووبارە خۆشحاڵ بووم کە جارێکە لە بەرنامە جوانەکەی جەنابتا خۆم بینیەوە. ئومێدەکەم هەموو ئافرەتێکی کەش وەکو ئێمە بتوانێت بێتە سەر شاشەیەکی وەکو کەناڵە جوانەکەی NRT و هەست و ئیحساسەکانی خۆی لێرەوە بەیان بکات. دەستەکانت خۆش بێت گوێمان لە دوا بەرهەمی ئێوە بێت ماڵاوای لە بینەرەکانی خۆمەکەم هاوڕانی ئازیز ئێوارەتان پێشکەش کرا تا سبەینە پێتانەگەمەوە خۆشحاڵ بن خواتان لەگەڵ. کاتێک کە ڕۆیشتی سەرسام مەبە لە بێدەنگیم وا هەست مەکە بێ سۆز و خۆشەویستیم من بە تەنیا عادەتم گرتووە ئەوەی کە تەمەنێک خۆشم ویستووە ڕۆیشتووە و بەجێمی هێشتووە. کاتێک کە باران دەبارێ جەستەم بە تونۆکە بارانەکان ئەسپێرم. ئەڵێن باران ڕەحمەتە، لەوانەیە دەستی منیش بە دەستی تۆ بگەیەنێ. باران بەهانەیە، ئەمەوێ لە ژێر بارانەوە بگەم بە تۆ. ئەمەوێ وەکو دڵی شەو ئازاد بم، غەرق بم لە ناو دڵی ئاسمانی شەو. بە دەنگی باران دووبارە چاواکانم باراناوی ئەبێتەوە. چی بکەم کە تۆ بۆنی بارانە لێدێ. من و ئاسمان هەموو ڕۆژێ ئەبارێین و ئەبارێین و ئەبارێین. دەمەوێت لە نێو باراندا بنووسم کە تەڕی نەکردووم، عاشقی کردووم.